سڵاوکەنکانی بەڕێز ئەمڕۆ باسی تەکمیلەی حازەی پێشووەکەن کە لەسەر سیاڵ ئۆرگانیۆڵس بوو ئەنی ئەو ئەندامۆچکانەی کە لە ناو خانەدا هەن. So another structure within the cell is called the cell cortex. The cell cortex or the cell membrane is a very fragile membrane. As you know, if you remember in the previous lecture what we said the cell membrane is made of phospholipid bilayer which is embedded with some protein molecules. So it is very fragile. يعني cell membrane خويس لفوسفوليبيد دروست بو زور سيالێکی يعني ممبرێنێکی ناسکە و بە ئاسانی معرزە بۆ ئەوەی کە چی بێت تووشی تێکشکان ببێ. لەبەر ئەوە most of the cell membrane is supported by a structure which is called the cell cortex. يعني هەموو زۆربەی يعني cell membrane بەشی support کراوە بە structure تایبەت support ئەکرێت يعني پاڵپشتی ئەکرێت بۆ ئەوەی بە ئاسانی تێک نەشکێت کە پێی ئەوترێت چی پێی ئەوترێت cell cortex و cell cortex لە چی دروست بووە لە network or a meshwork of fibrous protein. ئەم fibrous protein پێی ئەوترێت چی پێی ئەوترێت cortex يعني cell cortex لە چی دروست بووە it is made of spectrin يعني لا spectrin دروست بووە. Spectrin is a long ئەگەر سەیری ئەم structure بکەی کە هەمانە the brown or reddish or brown colored structure کە چییە it made of a long thin flexible rod يعني لە مادەیەکی پرۆتینی باریک و درێژ دروست بووە کە چیە کات کە سەپۆرتی سەڵ مەمبرینەکە بۆ ئەوی بە ئاسانی تووشی تێکشکان نەبێت. کەواتە ئەم سترەکچەرە پێی ئەوترێت چی پێوتێت سێڵ کۆرتێکس و سێڵ کۆرتێکس لە چی دروست بووە لە فیلامنتی پرۆتین دروست بووە کە پێی ئەوترێت چی پێی ئەوترێت سپێکترین و سپێکترین ناهێڵێت سێڵەکە بە ئاسانی تووشی. Another structure of the cell is called the cytoskeleton. Cytoskeleton يعني پیکری سێڵ. Cytoskeleton بە شێوەیەکی گشتی چیە highly dynamic structure يعني structureێکە کە توانای گۆڕانی هەیە و ئەتوانێت بە ئاسانی لە ژێر بارودۆخی جیاوازە خۆی بگونجێنێت و بەردەوامی چیە کات it can reorganize as a cell change يعني لە shape لە کاتی division لە کاتی دابەشبوونی cell response to different environmental factors يعني وا کات کە سێڵەکە بە ئاسانی چی بکات امتصاصی ئەو گۆڕانکاریانە بکات کە لە چواردەوری ڕوو ئەدەن و وا کات کە سێڵەکە شەیپی تایبەتی وەربگرێت و سایتۆسکلیتن چۆن دروست بووە چۆن بڵاو بۆتەوە it extend throughout the cytoplasm يعني بەناو سایتۆپلازمی سێڵەکە وەکو نێتوەرکێک بڵاو ئەبێتەوە ئەمە وا ئاکات کە سێڵەکە شەیپ وەربگرێت و لەگەڵ شەیپیشا یارمەتی گواستنەوەی چی ئەکات یارمەتی گواستنەوەی و جوڵەی زۆربەی ئۆرگانیۆڵەکان لە ناو سێڵەکە ئەدات و شەیپی سێڵ پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە سایتۆسکلیتنەوە هەیە بە سایتۆسکلیتنی سێڵەکە هەیە بۆن منە you might have a cell which has a cuboidal structure. The other types might have a squamous cells or they might have a flattened shape. يعني أم شيبانات شون ولا قريه بقول من neurons sometimes some of the neurons might have a star like structure يعني بشوي أبونا أسيرية بشوي جواز ولا قرن بقوي سايتوسكليتن أو هاي وسايتوسكليتن سر رأي كوا شيب دا بسيالك وأكاد ك وكو نتورك لناو سيالك بلاو أبيته يعني متي جولانو موفمنتی چیە دا موفمنتی ئۆرگانیۆلەکانە داات هەچی ئەو ئۆرگانیۆڵانەی هەیە کە ناو سێڵا بەهۆی
سایتۆسکلێتن و بە ئاسانی توانێت چی بن بگوێزرێنەوە. Cytoskeleton is made of different types of filaments, or let us say fibrous proteins. The first type of cytoskeleton is called microfilament. Microfilament is made of such a kind of structure, which is a proteinous, which is made of, let us say, proteins, and it has a very thin diameter, which is about 7 nanometers. The second type of cytoskeleton is called intermediate filament. Intermediate filament also it's made of let us say it has a made of proteins, and it has a very also small diameter. It is only about 10 nanometer in diameter. The second type of cytostructure, which has a role in the creation of cytoskeleton, is called microtubulus, and it is made of tubulin, or alpha or beta tubulins, which is also made of protein, but it has a very, let us say, a little bit higher or greater diameter, which is about 25 nanometer. يعني أمان مايكروتوبيولا كان يعني تubulin alpha يعني beta tubulin. أمش دوباره رولي هي لشي هم لستركتشري سيل هم ل أوي كيارمتي طبعا هذه الشكل بون مايكروفيلامنت انترميديت فيلامنت يعني مايكروتوبيول هذه الشكل معنا رولي كتابت يعني هي لشي لناو سيلا بون منا أكتين زور رولي هي لشي موفمنتي سيل بون لكاتي مصل كتشوين سيل مصل فيزيولوجي باسيكين وهذه الشكل ما نتبون من ممكن الرولان هي بلدوس كديني سيلي سيل يا فلاجيلا سيل يا بون سيليتد بيت يا بون لهني اورجانيول بون سبيرما فلاجيلا تيلي سبيرم يا امانه همو رولي هي لوي كاسيلكا بون هم موفمنت هم سبورتي سيلكا كابو ستراكشر كي بيلتو يا بون من امتصاصي بريشر بكا هذيك لان فيلامنت انا روليان هي لشي لا هيشنوي سيلكا لجير باردوخي جیاوازە و گواستنەوەی ئۆرگانیۆڵەکان لە ناو سێڵ و بە شێوەیەکی گشتی لە ئەم سێ جۆرە لە ستراکچەر دروست بوون. Another let us say organelle or structure in the cell is called centrosome. Centrosome is made of let us say centrioles, which are painted. يعني we have two centrioles يعني لشي دروزبو يعني لا centrosome لا centriole دروزبو كpainted يعني لدو barrel shaped structure بە شێوەی چین بە شێوەی بەرمیل ئاوا دەرەکەون لدو لە ئەم centriolانە دروست بووە و بە زۆری لەکوێ هەیە mostly they are found in the eukaryotic cells لە ناو سێڵی ناو ڕاستەقینەکاندا هەیە. And they are mainly used to produce cilia and flagella. Also, they have a role in the distribution and the movement of the chromosome throughout the cell, especially during the process of cell division. يعني أم سنتريولانا دو سنتريول يكا جريد لقال كوتيكي تقريبا بروتيني بدويانا هيك كومبليت نية چی دروسەکات سنترۆسۆم دروسەکات و سنترۆسۆم بە تایبەتی لە یۆکاریۆتیک سێڵ هەیە و ڕۆڵی هەیە لە دروستکردنی سیلیا و فلاجێلای سێڵ و لە کاتی سێڵ دیڤیژنیشا بە تایبەتی یارمەتی گواستنەوەی کرۆمۆسۆمەکانە دات لەکوێ لە بۆ ئێنجی سێڵەکە لە کاتی دیڤیژنە بۆ ئەوەی هەر سێڵێکی کۆڵ نەمبەری کرۆمۆسۆم وەربگرێت. Another structure in the cell is called the endoplasmic reticulum. I think you heard quite a lot about this structure of the cell. It is a large
membrane system in the mammalian cells. If you have a look at the structure of the endoplasmic reticulum, يعني چیە لە ئۆرگانیۆڵێکە کە لە مێمبرینەسە ینی لە بە شێوەی مێمبرین دەرەکەوێت و لە چەند طبقەی جیاوازی مێمبرین دروست بووە و بە شێوەیەکی عام endoplasmic reticulum can be classified into two main types. The first one is called smooth endoplasmic reticulum and the second is called rough endoplasmic reticulum. The difference between smooth and rough endoplasmic reticulum is related to the presence or absence of ribosomes on the endoplasmic reticulum. In the case of rough endoplasmic reticulum, what we have it is studied with what? With different, let us say, 100 or 1,000 of ribosomes. يعني جازي لبين smooth and rough endoplasmic reticulum چیە تەنها ئەوەیە کە لە حاڵەتی rough endoplasmic reticulum سەدانیان هەزاران رایبۆسۆم لەسەری جێگیر ئەبێت و وای لێەکە بە شێوەی ڕەف دەربکەوێت. و رایبۆسۆم وەکو ئەزانن ڕۆڵی تایبەتی هەیە لە چی دوای باسیەکەین لە دروستکردنی پرۆتینە. کەواتە ئەو ڕەف ئندۆپلازمیک رەتیکولەم بە زۆری لەو سێڵانە هەیە کە ڕۆڵیان هەیە لە چی لە دروستکردن و ستۆرجی چی پرۆتین. ینی لە بۆنمە دروستکردنی پرۆتین ئەگەر پرۆتینەکە بۆ دەرەوەی سێڵەکە بێ بە تایبەتی بڵێ کمێتێکی زۆر لە چینتیا لە ڕەف ئندۆپلازمیک رەتیکولەمیان تیا بێت. بەڵام سموث ئندۆپلازمیک رەتیکولەم بۆ جیاکێتەوەکەوە ڕایبۆسۆمی لەسەر نییە و ڕۆڵی هەیە لە چی لە گلوگۆز مێتابۆلیزم و لە کالیسیۆم ستۆریج و لە درەگ دیتۆکسیفیکیشن و لە دروستکردنی چەوری بە تایبەتی زۆر گرنگی خۆی هەیە. So ribosomes are made of protein and RNA. If you have a look at the structure of or this structure of the ribosome, what is made of? It is made of what? Of RNA and two protein subunits. يعني لشي دروس بولا RNA لقال شي لقال دو protein subunita دروست بو. وهذا الشكل أم subunit عنا كيبا دو بشوي كان بيوتيت large ribosomal subunit and the other one is called small ribosomal subunit. The large ribosomal subunit in the case especially in eukaryotic cells يعني human eukaryotic cell كاني مروفشين eukaryotic cell large ribosomal subunit چيش بيوتيت 60S يعني واي بيوتيت و يعني subunity 60 و لا small ribosomal subunit كاين باني بارتاكي تي بيوتي 40S يعني 40 subunit يعني ribosomal subunit كلا شيء لا small لقال large كا 60S و small كا 40S وكل أم وين داعبين أما جورة كيانا حجمي جورة ترى ويتريان شيء بشوك هيك حجمي بشوك ترى والريبوسوم is present in the cell as a free-floating ribosomes or connected to the rough endoplasmic reticulum as we mentioned before. يعني ribosome لناو cell بشوي يا أو تبشوي free-floating يعني بشوي كي free لناو cytosol يا cytoplasmic cell بلاو بونه تبشوي free يعني أو تاني connection يعني كلو بتشيو با rough endoplasmic reticulum. ئەوانەی کە بە زۆری پەیوەند ینی بەسراونەتەوە بە ڕەف ئندۆپلازمیک رەتیکولەم ڕۆڵیان هەیە لە دروستکردنی ئەو پرۆتینانەی کە بۆ دروستەکەین لە سێڵا بۆ ئەوەی بکرێتە دەرەوەی سێڵەکە ینی بۆ دەرەوەی سێڵەکە بێنی پێدێ سکرێتەری پرۆتینە ئینتیگرێتد پرۆتین بیا ئەوتانێ ئینسێرت بێتە ناو سێڵ مێمبرین یا بخرێ ناو سێڵ مێمبرینەوە
فری فلۆتین ڕایبۆسۆڵ سەبیونەکان زۆر بەتایبەتی ڕۆیان هەیە لە چی لە دروستکردنی ئەو پرۆتینەی کە سێڵەکە خۆی لەناو خۆیان بەکاری ئەهێنێت. Another structure is called the Golgi Apparatus. It's made of, as let us say, of stack of flattened membranous sacs. يعني اگر تو سيري بكي اما Golgi Apparatus چیمان هەیە؟ یعنی لە چەند طبقەیەک لە مێمبرین دروست بوون کە لەسەر یەکتری هەڵچنراون بەم شێوەی لە چەند طبقەیەک لە مێمبرین دروست بوون کە لەسەر یەکتری هەڵ چەنراون و فەنکشنەکەیان چییە؟ مۆدیفیکیشن لەگەڵ پاکیج ئەنی کۆکردنەوە لەگەڵ دیلیڤەری پرۆتین یعنی بۆ ناگەت سێریگەی it is somehow attached to the rough endoplasmic reticulum يعني تقريبا نسراوە بە چیەوە بە rough endoplasmic reticulum نزیک زۆر نزیکێتی لەبەرەوە پرۆتین کە دروست سەبێ ئەم چیە کات ئەم مۆدیفیکیشنیان بۆ ئەکات و دوای ئەوە کۆیان ئەکاتەوە پاکیجیان ئەکات ستۆریجیان ئەکات و بۆ ئەوەی کە چی بکات بۆ دیلیڤەری پرۆتینێتر بۆچی بۆ حاڵەتی ئەگەر سێر بکەین پرۆتینەکە ستاکەکات و بە شێوەیەکی تایبەتی ئەیهێنێت لەکوێ لە سێڵەکە ئەی کاتە دەرەوە بە تایبەتی ئەو سێڵانەی کە ڕۆڵیان هەیە لە دروستکردنی پرۆتینە بۆنە پەنکریاز بێتا سێڵەکانی پەنکریاز ئینسولین کە دروست سەبێتایە لە بۆنمە لە Golgi Apparatus ستاک و ستۆریجی بۆ کرێت دوایی بە شێوەی ڤیزیکڵ ئەکێتەکوێ بەلتەکەی ئەکسۆسایتۆسەکە لە دەرەوەی سێڵەکە و ئینسولین چتە ناو خوێنەوە. They produce, let us say, secretory vesicles, as we mentioned here. Check out vesicle دروستەکە secretory vesicle ئەو ڤیزیکڵانن کەوا بۆ نمونە مادەیەک یان بۆ نمونە جۆرێکی تایبەت لە پرۆدەکت کە سێڵەکە دروستەکە لە ڕێگەی ئەکزۆسایتۆس و ئەتوانی بیکاتە دەرەوە یا هەنێک جار لە مۆلیکولێکت پێویستە کە ئینسێرت بکرێتە ناو سێڵ مێمبرینەوە بۆ نمونە ڕسێپتەرێکە یان بۆ نمونە ئەنزایمێکە یان هەر تایبێکی لە ئەو پرۆتینەوەی کە پێشتر باسمان کرد لە ڕێگەی ئەم ڤیزیکڵانەوە چیەکرێت Golgi Apparatus وای یارمەتیە دێ بۆ ئەوەی بچێت ببێتە پارتێک لە چی لە سێڵ مێمبرێ و دووبارە ڕۆڵیشی هەیە لە دروستکردنی لایسۆسۆمە و لایسۆسۆم I'm trying to explain it later یعنی دوایی باسی لایسۆسۆمی شەکەی. Mitochondria. Mitochondria is an ellipsoid organellus یعنی شێوەیەکی بۆ نمونە تەشیلەیی یان هێلکەیی هەیە و mammalian cell contained let us say 100 or 1000 of mitochondria depending on the activity of the cell yani لەناو سێڵ یۆکاریۆتیک سێڵە سەدانیان هەزاران مایتۆکۆندریامان هەیە و ژمارەی مایتۆکۆندریەکان پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە زیندە چالاکی سێڵەکەوە هەتا ئەکتیڤیتی زیاتر بێ سێڵ کاتە پێویستی بە مایتۆکۆندریای زیاتر هەیە ئینەرژی زۆرتری هەوێ و هەتا ئەکتیڤیتەکەی کەمتر بێت پێویستی بە مایتۆکۆندریای کەمتر هەیە و بۆ نمونە نێرڤ سێڵێک یا بۆ نمونە ئیندۆکراین سێڵێک لەبەرەوە بەردەوام ئەکتیڤیتی هەیە چالاکی هەیە بۆ ئەوەی کە پرۆسی پرۆتین دروست بکات لە پرۆسی یا ئەکتیڤیتی پێویستی بە ئینەرژی زۆر هەیە کەواتە پێویستی بە مایتۆکۆندریای زۆرتر هەیە لەوەی کە سێڵێک کە بۆ منە ئیشەکەی زۆر ئیشی نەبێ بۆ نۆکو ئەدیپۆسایتێک یعنی خانت چەوریەخانەیە کە پێویستی زۆر بە مێتابۆلیزم نییە و any main function of mitochondria is to produce ATP. ATP, as you know, ATP is the source of or the main source of the energy in our body is made of what? Of ATP. يعني check out mitochondria is the site where ATP can be generated. يعني أو mitochondria أو شونية ك ATP كا دروس سكريت و ATP source سرچاوي سريكي وزەیە لەکوێ لە ناو لەشی ئێمە بۆ هەر زیندە چالاکیە کە بەکارهێنی.
Another, let us say, structure or organelles in the cell is called lysosome. They are membrane limited vesicle. يعني vesicle يمكن كلا لا شيء دروس بون لا membrane دروس بون. And it has, let us say, an acidic medium or an acidic pH. يعني لايسوسوم لا فيزيكاليكا كلا بشي بدرسوا بين ممبرينك دورة دراوة وناو كونتنتي لايسوسوم pH كي برسرة وكولا لا شيء هي وكولا سايتوبلازمي سيالاكا هي أيش بهوي شيء بهوي أويكا لناو لسل ممبريني لايسوسوم چی مان هەیە هایدروجین پمپێک مان هەیە کە بەردەوام وا ئەکات کە نیسبەیەکی زیاتر لە هایدروجین پمپ کاتە ناو چیەوە بکاتە ناو ڤیزیکڵ لە ناو ڤیزیکڵی کە پێی ئەوتێ لایسۆسۆم و ئەمەش بێتە هۆی بەرزبوونەوەی pH چی عەفوەن نزمبوونەوەی pH لایسۆسۆم ینی ئەسیدەکەی چیە کات زیاد دەکا و pHەکەی کەمە بێتەوە ئێوە ئەزانن کە ئێمە هەتا pH زیاد بکە مانای وایە بەرەو ئەلکلێنێتی ئەڕۆین و هەتا pHەکە کەم بێتەوە مانای بەرەو ئەسیدیتی ئەڕۆین ینی ئەسیدەکەی چێ بێ ئەسیدەکەی چێ بێ زیاد دەبێ. And within the lysosome you have, let us say, a variety of enzymes such as nuclease enzyme, protease enzymes, glycosidase enzymes, lipase, phosphatase enzymes. You have different types of enzymes. Each of enzymes has a role in the degradation and lysis of a specific product. For instance, protease enzymes is involved with the lysis of any structure which is made of proteins. Lipase enzyme is involved with the lysis of any structure which is made of lipid. Yani phospholipase is involved with the lysis of a phospholipids. Yani لناو لايسوسوم يعني لايسوسوم فانكشنكي وتمان فانكشن سليتشكي بريتيا لشي بريتيا لا شي كردنوي هر موليكيولك كشي بيت كسيالكا بيت شي بكاتو يتربون منا او موليكيولا يعني بارتشيك للسيل لكاتي بهوي فاغوسايتوسو والجيرا ويان اگر هاتو بولمنا بكتيريا كلاني بولمنا خانكاني برگري لش كروك سوسبيكاني خوينه والجيرا ويان هر بارتيكلي تربيه كسيالكا بيويت چی بکات شی بکاتەوە چی ئەبێت بەم فیزیکڵە لە ڕێگەی لایسۆسۆمەوە چی ئەکرێت شیکردنەوەی بۆ ئەکرێت و لە ناو لایسۆسۆمە بڕێکی زۆر جۆری جیاواز دەچیت هەیە لە ئەنزایمت هەیە هەرێکێک لەم ئەنزایمانە ئەتوانن جۆرێکی تایبەت یا دیاریکراو لە مۆلیکیول چی بکەن لایسکەنین کاتە شی ئەکاتەوە پاش شیکردنەوە لە ڕێگەی لایسۆسۆمەوە چی بێتەوە ئیتر ئەو مۆلیکیۆڵە لە ناو ئەبرێت و کە لە ناو برایتر جارێکی تر ناتوانێت ئەکیوملیشنە کوناڵێت ئەو وەیست پرۆدەکتان ناو سێڵەکە کۆ بێتەوە. ئەگەر سێری ئێرە بکەی بۆ من ناو سایتۆپلازمی سێڵ چیمان هەیە ئەمە مۆلیکیۆڵێکە یان ئۆرگانیۆلێک یا مۆلیکیۆلێکە لە چی بۆ بەهۆی فاگۆسایتۆسیسەوە وەرگیراوە پاش وەرگرتنی لەلایەنی سێڵەکەوە ئەنجا چی بووە بەهۆی لایسۆسۆمەوە چی بەسەر هاتووە هایدرۆلایسی بەسەریەت شی ئەکرێتەوە و لایسسی بۆ ئەکرێت و کە لایسسی بۆ کرا ینی بۆ منە هەر مۆلیکیۆلێک بێت ینی لێرە یا لێرە چی بۆ ئەکرێت فاگۆسایتۆسی بۆکەنی قوتە دێتە ناو سێڵەکە و پاشان لەگەڵ لایسۆسۆم یەکەگرێت یا بۆ مهنێ حاڵیت کرمان هەیە وتمان یا فاگۆسایتۆسیس بێت یا بۆ منە ئیندۆسایتۆسیس بێت
یان چی بێت یان لە ناو سێڵەکە چیمان هەبێت ئۆرگانیۆڵێک یا سترەکچرێکمان هەبێت کە دیفێکتی تیاابێ وە سێڵەکە بێوێت لای باکە پێوتێکی پێوتێ ئۆتۆفەیج ینی سێڵەکە خۆی بخواتەوە ینی پارتێک لە خۆی لە ناو بەرێت هەرێکێک لەمانە چی ئەکرێت ڤیزیکلێکیان بە چواردە و دروستەکرێت وە ڤیزیکلەکە کە دروستکە بە چواردەوریە ئەنجا لە ڕێگەی چیەوە لە ڕێگەی لایسۆسۆمەوە چی بۆ ئەکرێت هایدرۆلایسیسی بۆ ئەکرێت شی ئەکرێتەوە کە شی کرایە ئەو کاتە توانێت ئەو مۆلیکیولە سێڵەکە لە ئەو مۆلیکیولە ڕزگاری بێ یان لەش لەو مۆلیکیولە ڕزگاری بێت. The last structure in the cell is called the peroxisome. Peroxisome is also is an organelle in the cell. It is surrounded by a single membrane. يعني شيء organelle كلا ناو سيلا أجد أما سيلا بولمنا أما organelle كي بشوك سيلا بتشي با يك layer لتشي لا membrane دورة دراو. Peroxisome it has, let us say, different functions, or it is involved with, let us say, a variety of functions, such as oxidation of fatty acids, يعني oxidation fatty acid لناو cell بهوي شو بهوي party يعني بشكل بهوي peroxisome والروادات يعني لا شيمان هي لا biosynthesis of cholesterol and introducing cholesterol. As you know, cholesterol it can be used in the or it can be used as a building block of different types of hormones in the body, such as cortisol, testosterone, estrogen, and a variety of, let us say, steroid hormones. We will explain them later. يعني cholesterol لزور شد بكاره هنا لنا ولا شباب بون مدروس كدني جۆری جیاواز لە چی لە هۆرمۆنەکان ستیرۆید هۆرمۆنەکانوەکو کۆرتیزۆڵ بێت یان تێستۆستیرۆن بێت یان ئیسترۆجین بێت لە چی باکبۆنەکان لە چی دروست بووە لە کۆلسترۆل دروست بوو کاتە کۆلسترۆل لای کێوە دروستەکرێت لەلایەنی پیرۆکسیسۆمەوە دروستەکرێت یا بۆ نمونە it has a role in the production of bile acid يعني پیرۆکسیسۆم چی هەیە ڕۆڵی هەیە گرنگی خۆی هەیە لە دروستکردنی bile acid. As you know, bile is produced by the liver and it has a role in the GIT, in the intestine. يعني liver دروستەکرێت و فانکشنەکەی لە intestine کە چیەکات it is involved with the emulsification of fat within the intestine. يعني emulsification فاتەکات بەڵام لەکوێت ینی پیرۆکسیسۆم ڕۆڵی هەیە لە دروستبوونی چیش هات لە دروستبوونی بایل ئاسیدە کاتە بایل ئاسید فاتی ئەسید ئۆکسیدیشن کۆلسترۆل بە فانکشنی زۆری جیاوازی تریش بەهۆی چیوە ڕۆدات بەهۆی پیرۆکسیسۆمەوە ڕۆدات. Oxidation of fat. Okay.